کوریا دەکە بە خوێندنەوەی سروودی نەتەوایەتی ئەیرەقیب و راگرتنی یەک خولەک بێدەنگی بۆ ڕێزگرتن لە جیانی پاکی شەیدانی کورد و کوردستان دەستی پێکرد. پاشان خەلیل شێروانی ڕیزبەندی چۆنیەتی بەڕێوەچوونی کۆڕەکەی خوێندەوە و دواتر حیکمەت بامەڕنی لێپرسراوی لقی حوتی پارتی دیموکراتی کوردستان لە ئەمریکا و کانادا بەو بۆنەوە وتارێکی پێشکەش کرد. پەیمان تازە ئەکەینەوە کە هەمیشە لە ڕێخەباتی ئەو سەرۆکە هێژایە هەرگیز لا نادەین. ڕێبازۆک و ئەوەنە دەست پێکرا و ئەمش دێل دیف بین و بژیت کورد و بژیت کوردستان. بارزانی ڕێبەرێکی گەورە و نەمرە و ئێمە شانازی دەکەین کە درێژەدەری ڕێگاکەین و یاد و بیرەوەریشی هەمیشە بەرز و بەڕێز ڕادەگرین. پێی سەرفرازین ئەمە هەر سەر ڕێبازەوی چیت. ئەم چ جارە ناخۆشیێوی چ جارە و تانگ و چەڵەمەی بۆ مای دیتی ئەم چ جار ویش بیر ناکەین. پێشمەرگی دوهیمە. مری دی شیخ احمدم داخبار بارزانیمە داخبار بارزانیمە لە ڕێو ڕسمی 34 ساڵەمین یادوەری بارزانیدا یاد و بیرەوەری ئەو ڕێبەرە نەتەوەیەی گەلی کورد بەرز و پیرۆز ڕاگیرا. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.